پەنجەتان لەسەر پەلەپیتکەی تفەنگەکانتان هەڵگرن. هێور بنەوە، ئەوانی شێوەن نیشان لە کێ دەگرن؟ بە چی ئەچێ؟ بە چی ئەچێ با سەرینتان بەرد و لانەتان چیا بێ، با پڕ بە گەرووتان هاوار بکەن بۆ ئازادی چەک و کۆڵبان کردە پشت، بە چی ئەچێ کە برای خۆتان پێ کوشت؟ خوێنەکان ڕەنگ مەکەن هەمووی لە برینێکە تکێ نەرم پێ لەسەر خاک دانێن با دڵی گەژمەرگە نەشکێ گەژمەرگە نامرێ زیندوون لە دڵی نیشتیماندا بە ئارامی نوستوون وەختێ ئەمرێ کە کورد یەک ناگرێ.